ئێرە گوندی سەرقزڵی سەر بە ناحیەی قۆرەتووە، دانیشتوانی ئەم گوندە چەندین ساڵە گرفتی بێ ئاوییان هەیە، لە چەند ڕۆژی ڕابردوودا بە هەرەوەزی بەدوای ئاودا گەڕاون، لە جێگەی ئاو نەوتیان دەستکەوتووە، هێندە تامەزرۆی ئاون، دەرکەوتنی نەوت لە گوندەکەیاندا هیچ خۆشحاڵیان ناکات. یانزە ماڵین ئەم یانزە ماڵە خاوەن ڕان پارەمان خڕ کرد ئەو بیرە مەهندس چوار مەهندسمان هاوردە بانی هینی بەغایشمان هاوردە بانی هینی ئێرانمان هاوردە بانی هینی سلێمانیشمان هاوردە بانی وتی ئەمە ئاوی خۆشاوە ئیسە دامانە لێ کەوتە سەر نەوت. قەزیەی ئاوی خواردن لێرە نییە لە هەفتەیەکا یەک ڕۆژ ئاومان بۆ تێن یەک ئاوەکە تەنکەری ئاو تێرن. بەگوێرەی هەندێک شارەزای جیۆلۆجی ناوچەکە، ژێر زەوی گوندی سەرقزڵ کەمترین ئاوی تێدایە و ئەوەشی هەیە بە کەڵکی خواردنەوە نایەت و تامەکەی سوێرە، بەڵام لە سەروی گوندەکەیانەوە لەلایەن کەسانی شارەزاوە شوێنێکیان بۆ دیاری ئەکرێ بە مەبەستی هەڵکەندنی بیری ئاوی خواردنەوە، ئەوانیش لەسەر پارەی خۆیان لەو شوێنەدا بە قوڵایی 126 متر بیر لێدەن، دواجار بیرەکە نەگەیشتە ئاو، تەنها نەوت نەبێ. ئەوە کنیا باشە لە سموت ئەوان بۆ تێرن لە سمون تێرنی تەنکە تێرن بە هەفتەیە تەنکە تێرن ئا لەو ڕۆ بیرە کنیامە داوامان کردووە ئاشایست بگشیان لێوانە وتیان ئێژین بۆ مدیر ناحیە. بە گوێرەی ستانداردی جیهانی ئەو نەوتەی زیاتر لە قوڵایی زەویدایە جۆرەکەی باشترە و بەپێی قسەی دانیشتوانی گوندەکە زیاتر لە شانزە مەتر لە بیرەکە نەوتی تێدایە و بە بۆچوونی شارەزایانیش نزیکی نەوتی ئەم بیرە لە سەر ڕووی زەوییەوە وایکردووە مادە سوودبەخشەکانی لەناو بچن. ئەم نەوتە لە ڕووی کوالێتیەوە نەوعێتێکی زۆر باش نییە بۆ؟ لەبەری ئەو مادانەی کە دەبن بە هەڵم واتە مادە سوکەکانی ناوی ئەم نەوتە بوون بە هەڵم و ڕۆیشتوون ئەمسالی گازۆلین یا نەوتی سپی یا هەندێ گازوایلی لۆریمان هەیە سەیارە گەورەکانمان هەیە ئەمانە بە حەقەتەن بوون بە هەڵم و ڕۆیشتوون ئەوانەی کە ماونەتەوە بریتیە لە زفت بریتیە لە جۆرەکانی شەمعەکان بریتیە لە گریس ئەمانە هەمووی مادە ڕەقەکانن بە حەقەتەن ئەم نەوتەی ئێستا پێویستی بە کۆمپانیای زۆر باش هەیە بێت ئەم نەوتە لێی بدات یانی لێی بدا لەوە چێ لە نزیکی 500 مەتر 1000 مەتر نەوعێتێکی نەوتی باشتر دەربکەوێت. مێژووی لێدانی یەکەم بیل لە ناحیەی قۆرەتوودا ئەگەڕێتەوە بۆ ساڵی 1900 ی زاینی کە لەلایەن بەریتانیەکانەوە لێدراوە و بەم پێیەش بێ ناحەی قۆرەتوو ئەبێتە یەکەمین ناوچە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بیری نەوتی تێدا هەڵکەنرابێ. دەمێکە دانیشتوانی گوندی سەرقزڵ بەدوای ئاودا دەگەڕێن، پاش چەندین ساڵ لە دوای گەڕان تا ئێستە ئاویان نەدۆزیوەتەوە، دواجار ئەوان نەوتیان لە ژێر زەوی گوندەکەیاندا دۆزییەوە، بەڵام ئاواتی ئەوان تا ئێستەش ئەوەیە لە جێگەی نەوت ئاویان دەستکەوێ. مەریوان حەسەن، ئێن ئاڕ تی، گوندی سەرقزڵی سەر بە ناحیەی قۆرەتوو.